باس لە لێبوردنی گشتیەکەین، ڕۆژی لێبوردنی گشتی، بێگومان ئەو کەسانەی کە تاوانێکیان کردووە بۆ ماوەی چەندین ساڵ ئەچنە سجن و بەندینخانەکانەوە بەڕاستی جا زۆر کات بەهۆی لێبوردنێکی گشتیەوە هەموو ئەم تاوانبارانە جارێک تر یەنەوە ناو کۆمەڵگا ئاخۆ باس لە کاریگەری لێبوردنی گشتیەکەین باس لەوەکەین بابزانین ئەگەر کەسێک تاوانێکی ئەنجام مابێت بەهۆی لێبوردنی گشتیەوە جارێک تر کەیەتەوە ناو کۆمەڵگا ئەگەری ئەوەی هەیە کە ئەم کەسە دووبارە ئەم تاوانانە ئەنجام باتەوە یاخود نا یاخود چۆن جارێک تر کۆمەڵگا پێشوازی لەو کەسانە بکا بە چاوێکی بە جۆرێک لە سەیرکردن سەیری ئەو کەسانە نەکا کە تاوانێکیان کردووە چونکە ڕەنگە زۆر کاتی تر ئەم کەسە ئەو تاوانەی کە کردووە ئیتر ئەمە وەکو چۆن ئەڵێ وەکو وانەیەکی لێ هاتبێ بۆ ژیان بۆ ژیانی کە جارێکی تر ئەم تاوانە دووبارە نەکاتەوە یاخود پێچەوانەی ئەمەش هەیە کە ڕەنگە بەهۆی ئەم لێبوردنە گشتیەوە جارێکی تر ئەم کەسە بێتەوە ناو کۆمەڵگا دیسان تاوانێکی تر بکاتەوە بۆیە بەوردی لەسەر ئەم بابەتانە گفتوگۆیەکی چڕ و پڕەکەین بە میوانداری زۆر بەڕێز شڤان عەبدولکەریم عارف کە بەڕێزیان وەکو کۆمەڵناس ئێستا لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەن. کاکە شڤان سڵاو لێبێ و بەیانی و باش بێ. بەیانی باش کاک شڤان بەیانی زۆر باش بەخێر. کاک سەرکۆ لانە خان بەیانی هەموو لایەکتان باش بەناوی بینەر و بیسەرانیشتان باش. زۆر سپاس. سپاس بۆ تۆ. کاک شڤان دەستپێکی گفتوگۆکانمان با لە ڕۆژی لێبوردنی گشتیەوە دەست پێ بکەین. مەبەستمان لەم ڕۆژە و هەروا لە لێبوردنی گشتی چیە؟ بێگومان لێبوردنی گشتی پێش ئەوەی هەر باسی لێبوردنە گشتیەکە بکەین بیبەستینەوە بە تاوانەوە، خۆی لێبوردن قبوڵکردنی خۆتە بۆ قبوڵکردنی ئەوانی دیکەش، واتە لە ناخی باش. خۆت و بۆ کەسانی دیکەش، بەڵام کە ئەچێتە قاڵبێکی یاسایی ئەبێتە بڕیارێکی یاسایی کە بێگومان لە پەڕلەمانەوە دەرچێت جیاوازە لە لێبوردنی تایبەت کە سەرۆکایەتی هەرێم یاخود سەرۆکی وڵات دەریەکا بە شێوازێکی تایبەت بۆ چەند کەسێک خۆی بابەتێکی باشە وەکو فرسەتێکە کەسێک ئەیبینێت بۆ ئەوەی کە لە دامەزراوەی چاکسازیایە لەم دامەزراوەیە کەسێک گیراوە بەندییەکە، بێگومان هەموو بەندییەکانیش ناگرێتەوە، زۆربەی جارەکان کە دەرەکرێت چەند بەندکراوێک بۆ نمونە تیرۆر و کۆمەڵێک جۆری دیکەی تاوان ناگرێتەوە بە هیچ جۆرێک، لە یاساکەشا ئەوەیەت بۆ تاوانە تا ڕادەیەک مام ناوەند و بچووکەکان ئەم لێبوردنە ئەدرێت، کەواتە لێبوردن خۆی لە هەموو قۆناغێکا لە سەر ئاستی تاکەکەس و لەسەر ئاستی گشتی گرنگیەکی خۆی هەیە، چونکە ئەگەر لێبوردن نەبێت زۆر جار ژیان ئەوەستێت، یانی ئەگەر هەر لە بەینی دوو هاوڕێوە بیگرە دوو هاوسەرەوە بیگرە تاوەکو هەموو کۆمەڵگاش هەموومان لەگەڵ یەکترا من و کاک سەرکولان جەنابت هەر کە دوور دووریش بین لەیەکەوە هاوڕێیەکی زۆر سادەش بین کە لێبوردن نەبێ ڕەگە گرفتێکمان هەبێ بەردەوام بەڵێ. پێ بین ناچارەبین بوەستین. ڕاستە ئێمە کە باسی چاکسازیەکان ئەکەین بێگومان هەمیشە چاکسازیەکان لە پێناوی ئەوەیە کە کۆمەڵگا هەمیشە کۆمەڵگایەکی تەندروست بێ ئەو کەسانەی کە هەڵەسن بە ئەنجامدانی تاوانێک ئیتر تاوانەکە بە پێوەی کە یاسا چۆن بڕیاری لەسەرە تا چەند تاوانەکەی گەورەیە تا چەند تاوانەکەی ئاسانە ئەمەی تر دواجار بۆ کەسە گەڕێتەوە کە ئەو چاکسازیەوە ببێتە قوتابخانەیەک بۆی کە جارێکی تر هاتەوە ناو کۆمەڵگا ببێتە کەسێکی یاسایی و تاوان ئەنجام نەیا بەڵام ئەو کەسانەی کە جارێکی تر لە ڕێگەی لێبوردنی گشتیەوە یەنەوە ناو کۆمەڵگا ئەگەری ئەوەی هەیە هەموو ئەو کەسانە جارێکی تر هەڵسنەوە بە ئەنجامدانی تاوان ئەوە بخەنە مێشکی خۆیانەوە ئەگەر بچینەوە چاکسازیەکان جارێکی تر ئێمە یەینەوە دەرەوە لە بەندیخانەکان. کاک سەرکۆ تەقریبەن چوار ساڵ زیاتر لەمەوبەر مانگی سێی 2017 بوو لەگەڵ جەنابتا بەرنامەیەکمان کرد لەسەر تاوان ئەگەر بەڵێ. بیرت بێت هەر ئەو کاتەش باسی ئەم بابەتەمان کرد مەسەلەی لێبوردنی گشتی تا ئەو ڕادەیەی کە ئێمە توێژینەوەمان نەبێت ئەڵێن ڕەنگە ها گریمانە شتەکان وەکو ئەگەرێک باسی کەین گریمانەن بەڵام من خۆم 2015 وە لەگەڵ ئەمساڵیش توێژینەوەیەکی دیکە یان لە ماوەی شەش ساڵیان بەین 2015 من لە بە لە ژێر سەرپەرشتی دکتۆرە جوان ئیحسان فەوزی و بە سوپاسەوە پڕۆفیسۆر یاریدەدەر توێژینەوەیەکمان ئەنجامما ڕۆڵی لێبوردنی گشتی لە گەڕانەوەی تاوانبار بۆ سەر تاوان بە زمانی عەرەبی ئەنجاممان نا لە چاکسازی گەورانی سلێمانییە تا ئەو کاتەش وتمان ئەگەرێکی ڕەنگە زۆر زۆر لاواز بێ بەڵام بۆمان دەرکەوت بە پێی ئەو ئامارانەی کە وەرمان گرت زۆربەی ئەو کەسانەی کە بەر لێبوردنی گشتی کەوتوون گەڕاونەتەوە بۆ تاوان یانی ئەمە خۆی لە خۆیان نەنگییەکە ئەو کاتە پێشنیارمان کرد بۆ حکوومەت و پەڕلەمانی وتمان کاکە ئێوە لێبوردنی گشتی دەرمەکەن چەند بەدیلێک بکەن یانی لەگەڵەوەیا با هاندانێک هەبێت لەناو دامەزراوە وەکو چی چاکسازییەکانا. بەدیلەکان چی بێت؟ چەند بەدیلێک هەن ئێمە توانین لەبری ئەوە بەکاربێنین یەکێ لەوانە هاندانێک یانی بۆ نمونە کەسێک کە شەش مانگی ماوە بۆ سزایەکەی ئەگەر هەڵسوکەوتی گۆڕا بێگومان پسپۆڕانی کۆمەڵایەتی و دەروونی لەناو دامەزراوە چاکسازییەکانا کە هەن بە سوپاسەوە ئەرکیان زۆر گرانە 1100 و شتێک ئەو کاتە بیرم نیە بە دەقیقی چەند بوو سەروو 1100 بەندکراو بوون حەوت توێژەری هەبوو یانی مەعقول نیە توێژەری دەروونی کۆمەڵایەتی بە هەردووکیانەوە بە ڕەگەزی نێر و مێشەوە حەو کەس یانی حەو کەس بەرگەی هەموو کەسە ئەگرێت ئەبێ ئەم کەسانە هەڵسەنگاندن بکەن ئەگەر بۆ نمونە هەڵسوکەوتی من کە بەندکراوێکم لەناو دامەزراوەی چاکسازییا گۆڕا باش بوو هەڵسەنگاندن بۆ ئەکا ئەم کەسە باش بووە یانی تاوانی دیکەی نەکردوو یاخود گرفتی نیە لەناو دامەزراوە چاکسازییەکەیا کەواتە هانیەی بەوەی کە بە ئیفراد شەرتی یا زۆر جار بە ئیخراج شەرتیش هەر بەناوە برێت واتە دەریەکەیتە دەرەوە ئەڵێی ئەتوانی بچیتە ناو خێزانەکەت بەڵام لەژێر سەرپەرشتی ئێمەیا ئەبی تاوانی دیکە نابێ بکەی ئەمە شتێکی باشە ئەو کەسە هاندرێت هەم هەڵسوکەوتەکەی باشە بێ لەناو دامەزراوەکەیا هەم دوای ئەوەش ناگەڕێتەوە بۆ تاوان واتە بەدیلی دیکەشمان هەیە جگە لەوەش بۆ نمونە ئەم کەسانەی. یانی کە تۆ ئەڵێی ئەگەر تۆ بۆ ماوەی ساڵێک هیچ کێشەیەکت نەبێ پابەندی هەموو ڕێنمایەکان بووبی ئەو کاتە دوو ساڵە بۆ کەمە بکەینەوە لە سزاکە ئەمە لە هەموو وڵاتانی جیهانا هەیە یاخود کەسان هەیە ئەگەر بنووسێ پەرتووکێ بنووسێ لەسەر بابەتێکی دیاریکراو خزمەتێ بە کۆمەڵگا بکا یاخود بتوانێ لە ماوەی ساڵێکا زیاتر لە دە کتێب بخوێنێتەوانێ ئەمە هەمووی هاندانە بۆ ئەو کەسە بتوانی ئەمە بکەی یاخود بتوانی قۆناغێکی خوێندن کە پێشتر نەیبڕیوە لە دووی ناوەندی بوونەوە وازی هێناوە لە بتوانی سێی ناوەندیش تەواو کەی بەشداری تاقیکردنەوەکان بکەی دەرچی ئێمە ساڵێک یان شەش مانگە بۆ کەمەکەینەوە ئەمانە هاندانن شتێکی دیکەش هەیە کاک سەرکۆلانە خان کێشەیەک لە ئێمەیا چییە بۆ دامەزراوەی چاکسازی پرۆسەی چاکسازی تیایا جێبەجێ ئەکرێ بۆیە ناوراوە دامەزراوەی چاکسازی و لە وەزارەتی ناوخۆشەوە گۆڕاوەتەوە سەر وەزارەتی کاروباری کۆمەڵایەتی واتە بۆتە دەزگایەکی full کۆمەڵایەتی لە سەربازیەوە نەماوە و ناوەکەشی لە بەندیخانە و سزا و ئەمانەوە گۆڕاوە بۆ دامەزراوەی چاکسازی و چاکسازی کردن پرۆگرامێکی چاکسازی لەناو ئەم دامەزراوەیە هەر لە چوونە پرسگەکەیەوە جێبەجێ ئەکرێ هەتاوەکو کەسەی دەرەچێ بەڵام گرفتی لێبوردنی گشتی لە چیایە یانی کە لە گەرمەی چاکسازی لە قۆناغێکایەتی ئەم کەسە دەرەکرێ یانی هیچمان نەکرد ئێمە هیچمان نەکرد ناو دامەزراوەکەی ئەم کەسە لە گەرمەی بابەتەکانە دەربکرێ هەر خۆی چاکسازیەکەی تەواو نەکردو کەواتە نەنگیەکە ناکەوێتە سەر دامەزراوەکە ئێمە لێبوردنی گشتی خۆی لە خۆیان خەلەلە بە قەناعەتی من ڕەنگە کۆمەڵی کەسانی دیکە ڕایان جیاواز بێ خەلەلێکە بۆ ئەم دامەزراوەیان دروست ئەکرێ یعنی وەکو وایە من سزای کاک سەرکۆ ئەم تاوانێکم بەرامبەرەکە هەر شتێکەکە لە پڕێکا تۆ جەناب لەو لایەی سەرکۆ بوراوە لەمە کەواتە شڤان تۆ بۆخۆت دانیشە هیچ مەکە یانی ئەمە زۆر زۆر نەنگیە چۆن باشە ئەبێ. کاک شڤان لەگەڵ ئەوانەشا گرفتێکی کە هەیە کە زۆر جار لە چاکسازیەکانا یانی ئەبێ بوونی توێژەری دەروونی و کۆمەڵایەتیش هەبێت یانی زۆر کەس هەیە بەهۆی تاوانێکەوە لەوانەیە چەند ئەمێنێتەوە لەو چاکسازیانە ئەمەنەی تر ڕقی لا دروست بێ ئەمەنەی تر بۆ نمونە ئەڵێ خۆی لەناو خۆیا خواتەوە بۆی ڕاست. کە ئەڵێ گەر جارێکە بچمەوە ناو کۆمەڵگا ئەو کەسەی کەوەی بەرامبەر کردوم ئەوەنەی کە ئازاریە تا چەند گرنگە کە چاکسازییەکان بۆ نموونە لێبوردنی گشتیان بۆ دەرەچێ هەڵسەنگاندن بۆ کەسەکان بکرێ ئایا ئەم کەسە پێویستە بچێتەوە ناو کۆمەڵگا یان جارێ پێویستە لێرە بمێنێتەوە ئایا ئەم کەسە تا چەند بۆتەوە کەسێکی ئاسایی کە تاوانێک ئەنجام نەیە. کاک سەرکۆ ئەو قسەی جەنابت ڕێک ئەبوایە وابوایە ئەوە یەکێکە لەو خاڵانەی کە ئێمە ڕەخنەمان لەسەری هەبوو لەسەر لێبوردنی گشتی کە یاساکە دەرەچێ لە پەڕلەمانەوانێ ئەڵێ فڵانە تاوان و فڵانە تاوان و بۆ ڕیزەکات ئەمانە ئەگرێتەوە بەڵام ئەمانی دیکە کەمە بێتەوە ئەمانی دیکە یەکسەر ئازاد ئەکرێن یەعنی هیچ مەجالێ نایەڵێتەوە بۆ توێژەرانی دەروونی کۆمەڵایەتی لە ناو دامەزراوە چاکسازییەکەیا. ئێ خۆی ئەوە نەنگییەکە لە کاتێکا لێبوردنی گشتی لە هەنێ وڵاتی دیکەش کە جێبەجێ ئەکرێ لە سەیا پەنجای ڕای توێژەرانی دەروونی کۆمەڵایەتی نەک ئەوانیش تەنها تەنانەت ئیدارەی دامەزراوەکەشە بۆ نمونە من کە کەسێکم ڕەنگە بە لێبوردنی گشتی ئازاد بکرێم دزییەکم کردووە ئەمە ئازاد دەکرێ ئەمە بە حساب سزایەکی سووکە و یەکسەر ئۆتۆماتیکی لێبوردنی گشتی ئەیگرێتەوە بەداخەوە کە کێ ئەڵێ من ئەم کەسێک نیم بمەوێ لە دواترا کە چوومە ئەو کەسەی کە شکاتی لێ کردووم، سکاڵای لەسەر تۆمار کردووم، دزییەکە بیکوژمەوە. ڕاستە. ئەمن ڕەنگە توێژەرێکی دەروونی یاخود کۆمەڵایەتی کە لەگەڵ منایە لەناو دامەزراوەکەیا، من ئەزانێ ئەڵێ بەخوا شڤان بە کەڵکی ئەوە نایە بەر ببێت. بەڵام کە تۆ بە یاساکە دەرئەخست هیچ مەجالێکی نەبوو بۆ ئەم کەسە ڕای خۆی دەربڕێ، هیچ بە ئیعتیبار وەرە نەگرت، گرنگی بە ڕای ئەم کەسە نایە کە لەگەڵ ئەمایە، ئۆتۆماتیکی من تەواو. تاوانێکی دیکە ئەکەم. سێ باش. جۆر تاوانباریش لە دامەزراوەکانا، بەشێکیان سەرەتایین کە یەکەم جاریان تاوان بکەن، بەشێکیان بریتین لە تاوانبارانی کە ڕاهاتوون چەندین جاریانە یانیش یەکەم جار دووەم جاریان نییە، زۆر جار ئەڵێن خەریکی سجونە لای ئێمە یانی هەر خەریکی تاوانکردن، بەشێکی دیکەشیان گەڕاوەیە ئەبێ گەڕاوەکە کاری لەسەر بکرێ بە دەرەجەی یەکەم و پرۆگرامی چاکسازی بە دەرەجەی دووەم لەسەر ئەو کەسانەی کە سا چونکە ئەو تا کەسێکە هاتووە تەواو تاوانێکی کردووە ڕەنگە پەشیمان بێ ئەگەری زۆرە بەڵام ئەو کەسەی کە گەڕاوەتەوە کەواتە بێمنەتە. ئەگەر هەیە کەواتە دیسان لەم بشگەڕێتەوە. لێبوردنی گشتیە ئەوە لەبەر چاو نەگیراوە، بۆ نموونە ئەگەر کەسێک لەسەر هەمان تاوان بۆ چەندین جار چووبێتە چاکسازیەکانەوە جارێکی تر بۆ نموونە ئەم لێبوردنی گشتیە ئەو کەسەی گرتبێتەوە هاتبێتەوە ناو کۆمەڵگا بە. لە چاو کەسێکی ترا کە یەکەم جاری بێ تاوانەکەی کردبێت؟ بێگومان بە هیچ جۆر ڕەچاو نەکراوە ئەو ئەڵێ ئەگەر تاوانەکەی دزی بوو بەری بەن ئێ خۆ ڕەنگە من سەد جار دزیم کردبێ هاتمەتەوە ناو دامەزراوە ڕاست. چاکسازیەکە ئێ چۆن ئەبێ من حسابی کەسێکم بۆ بکرێ کە یەکەم جارمە دزیەکم ڕەنگە نەبوونی بووبێت ڕەنگە کۆمەڵێک هۆکاری دیکە بووبێت ڕەنگە ڕاهاتنێک بووبێت کە من باشە هەیە بەهۆی ئەم ڕاهاتنەوەکە. لێبوردنی گشتیە لە وڵاتە پێشکەوتووەکانا چۆنە بۆ نموونە ئەگەر بکرێت ئەوان ڕەچاوی چیەکەن؟ ڕێک باسی ئەوەم کرد ئەگەر هەرچەند لە وڵاتە پێشکەوتووەکانا لێبوردنی گشتی بەو ئاستە نییە کە لای خۆمان هەیە بێگومان. پەڕلەمان و دامەزراوەی چاکسازی بە هاوبەشی ئەمە ئەکەن یانی نەک تەنها پەڕلەمان خۆی و دامەزراوە هەریەکیان لە جەمسەرێک بێت شتی وا نییە لە لای ئێمە تەنها پەڕلەمان ئەیکا پەڕلەمان بۆشە دیارێکە ئاخر ئەو کەسەی کە لە پەڕلەمانە ئەم ئیحترامەن کە دە سزای لێبوردنی گشتی دەرەکات بڕیاری لەسەر ئەدرێ ڕەنگە زۆر جار بۆ بانگەشەی هەڵبژاردنە ئا دیقەت بن ئەوە بە هەنگاو هەڵبژاردن نزیکە مانگی دە ئەگەر هەیە دیسان لێبوردنێکی گشتی دیکە دەربچێت 2018 عەینی شت. 2010 عەینی شت ئەمە یانی ئەوەنەی گرنگە بەلایانەوە کۆمەڵێک کەس دەربچێت و تەبعەن هەر کەسێ لە ئێمە کە لە ئەگە بچینە دامەزراوێکی چاکسازیەوە بەند بکرێین ئیشەڵا قەت کەسیشمان ناگەینەوە قۆناغە کەس و کارمان هەیە ئەم ئەڵێ ئەم کەس کەسەم کە بەررا کەس و کارەکەشی لە خۆشیا دەنگم پێ ئەیا وە کە هاوڕێکانی لە خۆشیا دەنگ یانی ئەوەنەی تەرکیز لەسەر ئەوەیە کە دەنگی پێ بەن یان نا ڕەچاوی کۆمەڵگا ناکرێ کۆمەڵگا گرنگ نییە لە لای ئێمە گرفتەکەمان لەسەر کۆمەڵگایە ئاسایشی کۆمەڵایەتی کۆمەڵگای خۆمان موهیمە کەسێک کە مەترسییە فێر بووە لە گەڕەکەی ما دزییەکە دزی ئەوە سادەترین شتە کە من باسی ئەکەم ڕەنگە تاوانی وا هەبێ هەر زۆر زۆر بێزراویش بێ کە ئاسایشی ئێمە تێگەچێ کە ئەم کەسە بەر بدرێتەوە زیڕە ئەکەین ئەڵێین برا ڕۆ دیسان بەر بوو ئەها زۆر جار لە کۆمەڵگای وا ئەوترێ ئێ ئەمە لەبەرچاو ناگیرێ یانی شتەکە ئامانجێکی تایبەتیە نەک گشتی ئامانجی گشتی لەبەرچاو نەگیراوە بەرژەوەندی خۆیان لێ گیاوەتەوانێ تەنها پەڕلەمان ئەمەکات زۆر جار کەسی موختەس نین یانی ئیحترامەن مەرج نیە تەنها یاساییەک بتوانێ بڕیار لێ ڕاستە بابەتەکە یاساییە بەڵام ئەی باش. کۆمەڵناس ئیشی چیە؟ ئەی دەروونناس ئیشی چیە؟ ئەی زۆر باشە دامەزراوەی چاکسازی ئیشی چیە؟ کاک شڤان هەندێک لەو کەسانەی کە بە تاوانێک چوونەتە چاکسازیەکان کە تاوانی ئەویش نیە یانی زۆر جار تاوانەکەی بەسەرا ساغ بۆتەوە یانی با وا باسی بکەین کە باسی ئەم لێبوردنی گشتیە کەین هەردوو لایەنەکەی هەیە هەم لایەنی ئەرێنی هەیە بۆ ئەو بێگومان. کەسانەی کە بێتاوانن ئەتوانن جارێک تر بێنەوە ناو کۆمەڵگا و هیچ گرفتێکیان نیە لایەنە نەرێنیەکەی ئەوەی کە ئێمە ئەو کۆمەڵە خاڵەیە کە بەڕێزت ئاماژەی پێی تا چەند ئێمە هەوڵمان ناوە لەناو چاکسازیەکانا بەردەر لەوەی کە بڕیارێک بێت و جێبەجێ بکرێت کەسەکان بێتە دەرەوە، ڕاو بۆچوونی ئەو کەسانە وەربگرێت کە لە چاکسازیەکانا کار لەگەڵ ئەم ئەم کەسانە ئەکەن کە تاوانیان ئەنجام ماوە. بۆ نموونە گەر من تاوانێکم ئەنجام ماوە و خۆشم نەبووم با یەکەم کەس من شمولی من بکا من بچمە دەرەوە لە زیندان. بەس کەسێک چەندین تاوانی ئەنجام ماوە لەوانەیە مەترسی بێ بۆ ناو کۆمەڵگە ئاسایشی کۆمەڵایەتی ئەو کاتە ئەکەوێتە مەترسیەوە. ئەمە ئەکرێت لەناو چاکسازیەکانی خۆمانا؟ لەناو چاکسازیەکانی خۆمانا بەداخەوە نەکراوە هەر ئەو مەعاناتەی کە ئەو کەسانەی کارەکەن لەناو دامەزراوەی چاکسازی هەر بە ئیدارەوە بیگرە هەتاوەکو کۆمەڵناس و دەروونناس و فەرمانبەرەکان هەر هەمووی ئەو کێشەکەیانە ئەڵێ ئێمە کەسێک ئەیەنین سێ مانگ بەلایەنی کەمەوە خەریکین لەگەڵیا وا بکە و وا بکە و تا ڕاین لەسەر کۆمەڵێک پڕۆگرام و تا فێری کۆمەڵێ بابەتێکین جا دامەزراوەی چاکسازی نازانم ئەگەر جەنابتان ئاگادار بن زۆر زۆر چڕ و پڕە یانی بە سوپاسەوە تەنانەت خوێندنگای تیایە بنکەی تەندروستی تیایە خواردنیان هەیە یانی مەسرەفێکی زۆری تیا ئەکەن حکومەت خۆی مەسرەفێکی زۆری تیا ئەکا دا ئەو کەسانی لەوێن زۆر زۆر ماندوون لەگەڵ ئەوەشا لە پڕێکا لێبوردنێکی گشتی یە دەبێ و پرسیان پێ بکرێ فەرموو تۆ بچۆرە دەرەوە ئەخر چۆن ئەبێ ئەمە هەر خۆی لە خۆیا بێ ئەهمیەت کردنی یانی وای لێیەت جگە لەوانەی کە پێشەوە باسی لایەنە ئیجابیەکانیشی بکەین وای لێیەت ئەو کەسانی کە لەوێ ئیش ئەکەن کە کارمەندن لەوێ کە ماندوو ئەبن ئەوانیش بێزار بن ئەڵێ خۆ هەر دەرەکرێت ڕەنگە دەربکرێتەوە دیسان کاتی بانگەشەی هەڵبژاردن من بۆ خۆم هیلاکم ڕەنگە دڵسۆزیەکەشیان کەم ببێتەوە کە گەرچی ئەوەش نییە وەکو ئەگەرێک باسی ئەکەین و لەگەڵ ئەوە لایەنی ئیجابیشی هەیە بە هەر نەڵێین شتە خراپەکان یەکێک لە لایەنە ئیجابیەکانی ئەوەیە بۆ من کەسێکم کە بەند کراوم ڕەنگە بێ ئومێد بووبم بەڵام سزاکەم دوو بەلانی کەمەوە گەر دوو ساڵ بە بابەتێکی ئاسایی بێت تا ڕادەیەک ئەڵێم بێ ئومێد دەبم کورە ڕەنگە هەر دەرنەکرێم ڕقێکم بۆ دروست بێت کە جەنابتان باستان کرد ڕقێکم بۆ دروست بێت بەرامبەر دامەزراوەکە بەرامبەر هەموو کۆمەڵگاش ئەو کەسەشی سکاڵای لێکردم هەمووی خێزانەکەی خۆشم ئەڵێم پاڵپشتم نەبوون و پاکانەیەکیان بۆ نەکردوم چوزانم ئەستۆ پاکیەکیان بۆ من نەسەلمانووە کە وا ئەکەن ئۆتۆماتیکی من ڕقێکم هەبوو ئەم ڕقە کە دروست بوو بەڵام ئەگەر لێبوردنێکی گشتی هەبوو ئەڵێم ڕەنگە لێبوردنێکی گشتی دەربکرێ ئومێدێک بۆ من ئەگەڕێتەوە لە ڕووی دەروونیەوە هەرچەند من زۆر ئیمانم بەمە نییە یانی پێویست ناکات لەبەر یەک خاڵ تۆ هەر هەموو دامەزراوەکە تێک بەی شتی وا نییە تۆ وەرە هانی بە ئەو بەدیلانەی کە باسمان کرد تۆ ئەو شتانە جێبەجێ بکە پرۆگرامی چاکسازی جێبەجێ بکە تۆ با کۆمەڵگا بەلاتەوە گرنگتر بێت نەک خێزانێک نەک دەنگ دوو سێ دەنگی زیایە بۆ حزبێک ئەمە گرنگە بەلاتەوە کۆمەڵگا کە من ئاسایشی کۆمەڵایەتیم ژێ مەترسیا بێ ئەوی جەنابت باست کرد یانی ناکرێ من گرنگی بە لایەنە سیاسیەکەم و گرنگی بە لایەنە کۆمەڵایەتیەکە بکەم هەموو ئەندامی ئەم کۆمەڵگایان وەرە یەک پیاوکوژ هەبێ لەناو سلێمانیا کە کەسێک بێ ڕاهاتبێ چەند کەسێکی کوشتبێ من شەو خەوم لێ ناکەوێ جەنابت خەو لێ ناکەوێ هەلانە خان خەوی لێ ناکەوێ ئەگەر لە خۆشمان هەبێ ئەڵێین کەسوکارمان مناڵەکانمان چوزانم دەوروبەرەکەمان گەڕەکەکەمان یانی هەتا ئەو کەسە ئەگیرێ باندێک بڵاوەوەیە لە پارا پار بوو یان پێرار بوو هەڵە نەبم دزیانە کرد و خەڵکیانە کوشت و ئەوەی کە کەسێکی بەقاڵیشیان کوشت یانی هەموو سلێمانی وروژا بوو ئەترسا لەوەی کە ڕوبەڕوی ئەوانیش بێتەوە ئێمە ئاسایشی کۆمەڵایەتی بەڵام تۆ وەرە ئەم کەسە بگیرێت دیسان بە بڕیارێکی پەڕلەمان ئەم کەسانە بەر بدرێنەوە هیتر هیچمان نەکرد کەواتە هەموو کۆمەڵگا وروژایەوە یانی بابەتێکی بە قەناعەتی من بابەتێکی زۆر زۆر نائاکارییە نائەخلاقییە تۆ ئەوەنە بە بێ ئەهمیەت سەیری ئەمە بکەیت بەڵام لێبوردنی گشتی ی ڕەنگە یەک لانی باشی هەبێ بەڵام ڕەنگە هەزاران لایەنی خراپی هەبێ من هیچ قەناعەتێکم پێی نییە و قەناعەتم بە بەدیلەکانە بە وەکو خۆم. باشە کاک شڤان با کەمێ قسە لەسەر کاریگەری کەسانی چواردەور و کۆمەڵگاش بکەین لەو لەسەر ئەو کەسە بۆ نمونە لە کاتێکا کەسێکە ماوەی چەند ساڵێکە لە چاکسازیەکانە و دواتر بەهۆی لێبوردنی گشتیەوە گەڕێتەوە ناو کۆمەڵگا. چۆن جارێکی تر بۆ نموونە کەسانی چواردەوری کۆمەڵگا پێشوازی لەم کەسە بکاتەوە هانی ئەو کەسە بات کە ئەو تاوانەی کە پێشووتر ئەنجامی یاوە بۆ نموونە ئیتر بەرە بەرە لەو تاوانانە دوور کەوێتەوە تا ئیتر جارێکی تر نەچێتەوە بەلای ئەو جۆرە تاوانانەیە تا چەند کاریگەری کۆمەڵگا و چواردەور گرنگە لەسەر ئەو کەسە؟ لالە خان پرسیارێکی زۆر جوانە ئێمە کە باسی ئەوە ئەکەین لەناو دامەزراوەکەیا باسمان کرد ئەم نەنگیانەی کە هەن و ئەمە بەڵام شتێکی دیکەش هەیە زۆر جار مەرج نیە بۆ هی لێبوردنی گشتیەوە بێت من کەسێکم بەندکراوم دوای ئەچمە ناو کۆمەڵگاوە پرسیارەکە لێرە زۆر زۆر جوانە هەر ئەمساڵیش هۆکارە کۆمەڵاتیەکانی گەڕانەوە بۆ تاوان توێژینەوەیەکی خۆم بوو لە زێر سەرپەرشتی دکتۆرە واحیدە حەمەویست بە سپاسەوە هەمان شت لە کۆمەڵگا یێمە ناو یێمە ناو کۆمەڵگاکە پێش هەموو شتێک خێزانەکەمە دراوسێکانمن هاوڕێکانمن کۆمەڵگا بە گشتی ڕەنگە کۆمەڵگاش بە گشتی من نەناسێ تا ڕادەیەک بەڵام خێزان و هاوڕێ و ئەمانە من ئەناسێ کاک سەرکۆ ئەناسێ جەنابت ئەناسێ ئێوە هەموومان هەرسێکمان ئەگەر گەڕای ناو کۆمەڵگا و تاوانێکمان کردبوو پێش هەموو شتی هاوڕێکان ڕەنگە نەیەتەوە بە لاما بڵێ ئەوە کابرایەکە دزیەکەی کرد کە پیاوەکەی ڕاستە. کوشت کە ئەمەی کرد کە ئەوەی کرد کە ها هەستم کرد پەراوێز خراوم پەراوێز خراوم لەلایەن ئەم هاوڕێیانەمەوە ڕقم لە هەموویانە بێ ئەمە یەک یەمە ناو خێزانەکەمەوە بەردەوام سەرکۆنە ئەکرێم تۆ ئەگەر بەشەر بوویتایە ئەوەت نەئەکرد من زۆر بە کۆمەڵایەتیانە ئەیڵێم بابەتەکە چونکە ڕێک لەبەرەی خەڵک تێبگا چۆنە تۆ ئەگەر باش بوویتایە ئەمەو نەئەکرد تۆ ئەگەر بە قسەی ئێمە بکردایە ئەوە تۆ گەر کوڕی ئێمە بوویتایە ئەوەو نەئەکرد ئەمە وام لێ ئەکا ئەڵێم باشە من زۆر زۆر دوورم لەم تایبەتمەندیەکانی ئەمانەوە من ڕەنگە ئەندامی ئەوانیش نەبم دیسان لەوانیش پەراوێز ئەخرێم کۆمەڵگە گەڕەکەکەم ئەڵێ ئا پەنجەم ڕاکێشنەوە کابرا دزەکەیە دوور لە ڕووی ئێوە حاشا بۆ هەموو بینەرانیش ئەڵێ کابرا خوێڕیەکەیە ئەمە زۆر لای ئێمە خو باوە جنێویان ومان بەڵێ. کابراکەیە کە وای کرد دیسان کۆمەڵگاش کە دەستم بۆ ڕاکێش ڕەنگە من هیچ نەکەم لەو کاتەیا ڕقم دیسان بۆ دروست ئەبێت ئەچمەوە شوێنی کارەکە وەرم ناگرێتەوە وەکو کارمەند ئەڵێ یان ئەگە وەریشم بگرێتەوە هەمووی خۆیم لێ دوور ئەخاتەوە ئێ ئەم هەموو دوور خستنەوەیە هەر لە بیگرە لە خێزان و هاوڕێ و هەموو شوێنی ئیش و هەموو کۆمەڵگاش بە گشتی وام لێکا ئینسان چیە گۆشتە و خوێنە و ئەڵێ کوتلە من العاطفە بچوکترین پێناسەی ئینسان کەواتە من هەڵەچم ڕقم لێ بێ لە ناخما بەرە بەرە ئەم ڕقە گەورە ئەبێ هەموو ئینسانێکیش ئەڵێ ڕقێک و باشیەک لە ناخی هەیە باش و خراپی دەروونناسەکان هەموویان وا ئەڵێن ئێ بێگومان خراپیەکە وەکو دێوێک یەتە دەرەوە گەورە ئەکەم پەروەردەیەکم لە ناخی خۆما ڕەنگە لە سادەترین شتا مەرج نیە هەمان تاوان بکەم ڕەنگە بە دزیەکەوە گیرابم بەر بووبم ئاسانە شتێکی تا ڕادەیە سادە و سەرپێچیەکی مرۆژ زۆر جار یان پێتان ئاسایی بێت ڕەنگە ببێتە هۆی تاوانێکی گەورەتر کە ئەچ نێمەوە دەرەوە ڕەنگە لە ڕقا گەر باوکم یان دایکم یان هاوڕێکم قسەیە بکات پێشتر قسەیەکی کردووتی ئەمە دزەکەی ئەمە خراپەکەی نازانم چیەکەیە یەک بۆکسی پیاکێشم یان ئەگەر خەنجەر بۆکسێکم بەدەستەوە یان چەقۆیەکم بەدەستەوە یان هەر شتێک ڕەنگە بشیکوژم یانی لە دزیەکەوە بوو بە کوشتن ئەمەش بابەتێکی دیکە یەکێکی دیکە لەوانە ڕەنگە بگەڕێم بۆ تاوان شتێکی تر بێت لەناو دامەزراوە چاکسازیەکانە زۆر جار هەمووشی نا هەنێکی بەڵێ. دامەزراوە چاکسازیەکان تێکەڵن دامەز بۆ نمونە کەسێک کە پیاوکوژە یان تیرۆرە بە تیرۆر گیراوە لەگەڵ کەسێک کە سەرپێچی مروری هەیە ئاخر زۆر زۆر جیاوازن ئەم دوو شتە هەردووکیان بەیەکەوە گیراون ماوەیەک بەیەکەوە ئەبن تەبعەن ئەڵێ دوو کەس بەیەکەوە بن خوی یەکە نەگرن ڕەنگی یەکە گرن بێگومان کاریگەرێ بەوە ڕەنگە فێری پیاوکوشتنی بکا فێری تیرۆری بکا ڕەنگە بهێنێتە ناو باندەکەی خۆی و ئەگەر تیرۆر بێ پیاوکوشتن بێ چۆوە دەرەوە ئەڵێ پەیوەندیەکە بە فڵانە کەسەوە ئەمە هەبووە کەواتە لە سەرپێچیەکی مرورەوە یان لە دزیەکەوە کەسێک بووە پیاوکوش و باندێکی لەشفرۆشی باندێکی دزی باندێکی تیرۆر لە ئەنجامە کە هاتە دەرەوە پەیوەندیەکە بۆ باندەوە ئۆتۆماتیکی ڕەنگە خێزان و هاوڕێ ئەمانەش خراپ نەبن بەو جۆرەی کە باسمان کرد لە هاوکاری بن بەڵام ئەم خۆی پێشتر لەناو دامەزراوەکەیە پەیوەندی بەستووە لەگەڵ ئەم کەسەیە ئەبێتە کەسێکی خراپ تاوانێکی زۆر زۆر قورس ئەکات دیسان ئەگەڕێتەوە بۆ تاوان واتە مەرج نییە ئەو کەسەی کە تاوان ئەکا هەمان تاوان بکاتەوە کە ئەگەڕێتەوە قسەمان لەسەر خودی جۆری تاوانەکە نییە گرنگ لەسەر گەڕانەوەکەیەتی ئەبێ کۆمەڵگا چۆن هاوکار بێ پرسیارە گرنگەکە لێرەیایە ئێمە هەر کەسێ لە ئێمە ئەڵێ 144 نەخۆشی دەروونی من زۆر جار باسم کردووە بە پەیوەندی کۆمەڵایەتی چارەسەرە بێ یانی گرنگە ئێمە بەلایەنی کەمەوە یەکی دوو سێکمان تیا هەیە یانی کەسمان ساغ نین لە ڕووی دەروونیەوە بەهۆی ئەو هەموو کاریگەرییە کۆمەڵایەتی و ئابووری و سیاسی کە لە کۆمەڵگای ئێمەیا هەیە. کەواتە تۆ بە لایەنی کەمەوە ئەگەر یەک دانەشە هەبێت، ئەگەر هەر نەشبێ گریمە با چارەسەر ببی، خێزانەکە زۆر زۆر زەروورە، هاوکارەکانت، هەر کاک سەرکۆ بێت ئەمڕۆ خۆی لێرەیا بێت جەنابت قسەی لەگەڵا نەکەی یان جەنابت کاک سەرکۆ قسە لەگەڵا نەکەی یان ئێوە قسە لەگەڵ منا نەکەن، لێرەیا دانیشم وجودیشمان هەیە، بەڵام تێکەچین لە ڕووی دەروونیەوە ها تووشی تێشکان ئەبین. کەواتە پەیوەندی کۆمەڵایەتی زۆر زۆر گرنگە هەر ئەو کاتێک کە تۆ ئێوە هەردووکتان بێتاقەتە بن لە لە ژیانی خۆتانا ئەگەر هاوڕێیەکتان هەبێ بڵێ چۆنی دەنگ و باس و کۆمەڵێ قسەی لەگەڵ ئاکەی عەیب نامێنێ بۆ خۆمان ئەڵێن کوردەواری فولجەوە بی کێشەو نامێنێ جا وەرە خێزان خێران گەورەترین پاڵپشت و بچووکترین یەکەی کۆمەڵایەتی و لە هەمووشی گرنگترە خێزانی وەک کەواتە پاڵپشتێکی کۆمەڵگا ئەندامەکانی کاک بێ. شوان کاریگەریی تەواوی هەم لە خێزان و هەم لەو کەسانەی کە لە چواردەوریشمانان و بە تایبەتیش بۆ کەسانێک کە لە چاکسازیەکانەوە جارێکی تر ئەگەڕێنەوە ناو کۆمەڵگا، ئێمە بێ وا لەو کەسە بکەین کە ئەوەی کە کردوێتی لە ڕابردووە بیری نەمێنێ بەڵکو هەوڵبا بۆ کاری باشتر نەکو ئێمە جارێکی تر ڕوخێنەری بین و هەوڵبا تاوانی کە ئەنجام بگەیەنێ بە هیوای ئەوەی کە هەموومان هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەو بابەتانە و ئەو خاڵە گرنگانەشی تۆ ئاماژەو پێ بە هیوای لە چاکسازیەکانە و کەسانی کە لەوێ کار لەسەر ئەو بابەتانە ئەکەن بەرەو باش بوونی بەرن دووبارە ئێمەش بە سوپاس بۆ هیواین. تۆ دەستت زۆر خۆش خۆشحاڵ بێ زۆر سوپاس زۆر بۆ زۆر تەواوی بەخێر بێن. زانیاریەکانت.